خوا هیچ عیبادەتێ لە تۆ قبوڵ ناکا الا علی السنە، ئیلا ئەبێ وەکو پێغەمبەر بێ صلی اللە علیە وسلم، پێغەمبەری ناردوە فەرمی بەم قیاسە نەبێ من وەری ناگرم، بەم شێوەیە نەبێ من نامەوێت. لەبەرئەوە فلیحذر الذین یخالفون عن امره، خوا فەرمێ حەزەری تەواوتان هەبێ، بە ئاگاتان دەهێنمەوە هەر کەسێ فەرمانێکی ئەو پێغەمبەرە فەرامۆش کات، سەرپێچی بکا، دڵنیابە تووشی دوو شت یەکەم، تووشی فیتنە یەکەم، کوفر، شیرک، نیفاق، بیدعە، فسق، فجور. ئەمە پێنج. وە لە قیامەتیشا بەڵێن بێ تووشی عذاب ئەلیم، سزایەکی زۆر بە ئازار یەکەم. بۆ ئەی بۆ سەرپێچی پێغەمبەرەکە صلی الله علیه وسلم. پێغەمبەر ئیشی چییە؟ ابن عمر بە ڕاشکاوی پێتەڵێ من خالف السنة كفر، ئەوەی بە ئەنقەست سەرپێچی پێغەمبەر بکا صلی الله علیه وسلم لە دوای عیلمەوە بە بێ عوزر بترسێ لەوەی پێی کافر بێ. ئەوانەی شاق الرسول من بعد ما تبين لهم الهدى، ئەوانەی گوێ بە پێغەمبەر نادەن و سەرپێچی ئەکەن و گوێڕایەڵی ناکەن لە دوای ئەوەی خوا هەموو شتێکی بۆ ڕوون کردوونەتەوە هەر بە ئەنقەست، بەڵێن بێ سەیحبط ئەعمالهم، یا چاوەڕێی یەک کاری چاکەیان نەبن لە قیامەتە. بۆ خوا هیچ عیبادەتێ لە تۆ قبوڵ ناکا ئیلا علی السنە، ئیلا ئەبێ وەکو پێغەمبەر بێ صلی الله علیه وسلم. پێغەمبەری ناردووە فەرمی بەم قیاسە نەبێ من وەری ناگرم، بەم شێوەیە نەبێ من نامەوێت. لەبەرئەوە من عمل عملا ليس عليه امرنا، هەر لە ئێستاوە خۆی تأکید بێ فهو رد، ئەدرێتەوە بەو سەروچاوەتە لێ قبوڵ ناکرێت. فقد ضل ضلالا مبینا، ئەوەی سەرپێچی پێغەمبەرەکە صلی الله علیه وسلم گومڕایەکی ئاشکرای بوو. ئەگەر ئاوا بڕوا باوەڕی پێ نەبێ یدخله نارا خالدا فیها، خوا خاتە پارچەی ئاگری تایبەت ناو جەهەنەمەوە بە هەتاتایی. باشە ئەوەی باوەڕی بە پێغەمبەر نییە صلی الله علیه وسلم و باوەڕی بە سوننەت نییە چۆن نوێژ دەکات؟ بەس پێم بڵێ صلوا كما رأيتموني أصلي، ئەبێ بێتەوە بەلای پێغەمبەر صلی الله علیه وسلم فێری کە نوێژ چۆنە، چۆن حەجەکە. خذوا عني مناسككم، هەموو مەراسیمی حەج و عومرە لە منەوە وەرگرن. ئێوە لە کێ وەریەگرێ؟